کچکردێکی ئێزیدی دوای حەوت ساڵ لە ڕفاندنی لەلایەن چەکدارانی داعشەوە گەڕایەوە نێو کەسوکارەکە. ئەم کچە ناوی ئاسیمە جاسمە، ڕوبەڕووی بڕیارێکی زۆر کورس بووە. ئەویش دەبوو بڕیار لەسەر جێهێشتنی منداڵە 3 ساڵانەکەی بدات کە باوکی چەکدارێکی داعش بووە. بەڕاشکایی بڵێم نەمدەویست واز لە کوڕەکەم بهێنم. بەخۆمم دەگوت دەچمە سەر ئاینەکەیان و نامە جێبهێڵم. ئیدی بەو جۆرە بوو. ئاسیمە بڕیاری گەڕانەوەیدا، بەڵام هێشتا دڵی لەلای کوڕەکەیەتی. پاشان ڕاستی بڵێم دەمویست بگەڕمەوە لای خێزانەکەم. گوتم ئەم کوڕە سوودی بۆ من نابێت. مەبەسمەوەی خێزانەکەم گرنگترە. قورس بوو، ئەو کوڕی منە. نزادەکەم خودا بەشتی باشتر قەرەبووی بکاتەوە. ئاسیمە ئێستا تەمەنی 19 ساڵە. ئەو کاتەی لە شنگە لە ڕفێنرا تەمەنی تەنیا 12 ساڵ بوو. 3 جار بە زۆر دراوە بە 3 چەکداری داعش. ئاسیمە لە 2019 برایە کەمپی هۆڵ لە ڕۆژئاوای کوردستان. دەیتوانی منداڵەکەشی بهێنێت، بەڵام خێزانەکەی قبوڵیان نەکرد. بۆیە بەناچاری کوڕەکەی خۆی جێهێشت. ئێستاش لەگەڵ خوشکەکەی لە کەمپی قادیە لە پارێزگای دهۆک دەژی. منداڵەکەی ئاسیمە ڕادەستی بەڕێوەبەرایەتی خۆ سەرکراوە و براوە تا خانەیەکی بێنەوەیان. جگە لە ئاسیمە باوەڕ وایە سەدان کوردی دیکەی ئێزدی لە کەمپی هۆڵ مابن. دەربارەی دۆسا و کەمپا هۆڵێ ما پێزانیوتین کو ژمارەکە زۆشمان کەسوکاریمان نافکەم پێداوێتین. بگۆرەی وێ ئامارە کۆمەچێکری نابەرە 400-500 کەسە نافکەمپا هۆڵێ داهاتانەوەوێتین. نەهاری کاریکردە کۆمەلگە هێنێ دەولەتی سڵتات دە ساڵاتدار ڕۆژئاوای کوردستانی بۆ ئەگەر هەندێ هاتانەوە ئەو کەسە نافدا ببینین. لە ئابی 2014 و دوای هێرشی چەکدارانی داعش بۆ سەرشنگال و دەوروبەری هەزاران کچ و ژنی کوردی ئێزدی ڕفێنران و سەدان پیاویش کوژران. تا ئێستا 3545 کوردی ئێزدی ڕفێنرا و ڕزگار کراون، بەڵام هێشتاش 2668 کەسی دیکە بێسەر و شوێنن.